سیخ، دینی سیخەکان کە لە هیندوستان هەنە، لە هیندۆسەکان جیابوونەوە. ئەزان بۆ چ جیابوونەوە؟ وتیان دینەکە ئەو هیندۆسیە گۆتی بت پەرستیە و شەخس پەرستیە، بۆیە ئەبێ ئەمە تەنها خوا بپەرستین. ئەگەر دیقەت بدەنێ زۆر جار لەناو بازاڕەکان ئەیانبین سیخەکان کوڵاوێکیان لەسەرە توند کرایە پەتکێکیان بەدەستی وێ وەکی یەزیدەکان ئەمە نیشانەتیان کە ئەمە سیخەکانن. ئەم سیخانە ویست بەدوای بەدوای یەک خواپەرستیدا گەڕان کە گەڕان وتیان با ببین بە موسڵمان لەوانەیە موسڵمانەکان یەک خواپەرست بن کە سەیریان کرد ئەبینی لە تەکیە و خانەقایەکان و لە خۆدان و ئیتر دەست دەست و پێ ماچ کردنی شێخەکانیان بینی و ماستاوچیەتی بۆ شێخەکانیان و پاڕانەوە لە شێخەکانی ئەوەی بوتیان ئەمە ناوتیان ئەمە ئەمە دینی خوای گەورە نییە بۆیە هێشتا نەبووبن بە سیخ بەس لە دوا بە دوای یەک خوا پەرستیدا ئەگەڕان بۆیەش هەستان نەبوون بە موسڵمان لەبەر چی گوتیان ئەمە پڕیتی لە شرکە و هاوبەشی بۆ خوای گەورە ئەنجامەدەن بۆیشە شایستەی ئەوە نیە کە ئەمە بێنە ناو دینی ئیسلامە هەستان دینێکیان بە خۆیان دانا کە تەنها خوای گەورە بپەرستن هیچ شەخسێک و قەبرێک و زیندویەک و مردیەک و دار و بەرد و ئاسن و گاسەکان نەپەرستن ئەم سیخانە کە تۆ ئەیان بینی کە ئەڵێی سیخی پیس و بۆگەنی ئەم لە ئەسلدا ئەوانە سیخ لە دینی واندا یەعنی یەک خوا پەرستەکان ئەوان خۆیان بە یەک خوا پەرست دائەنێن کە لای ئێمە بە مشریکیان دائەنێن بۆ چونکە ئەو بە دینی سۆفیەکان ڕازی نەبوون چونکە هیندوستان پاکستان گەر دیقەت بەنێ ئەوانش هەموویان بە زۆری سۆفی گەرینە کەواتە ئەوان بۆیان ڕوون بەوە کە ئەم دینە ئەم دینەی کە ئەوان ئەیکەن ئەمە یەک خوا پەرستی نییە بۆیەش نەبوون بە موسوڵمان کەواتە نەبوونی سیخەکان بە موسوڵمان هۆکارەکەی سۆفیەکان بوون بەداخەوە کە ئەوەندە لە دەوری شێخەکانیان ئەسوڕێنەوە ئەوەندە باوەڕیان وایە کە ئەمانە قوتبەکانی جیهانیان بەدەستە شەرق و غەربیان بەدەستە بارانیان بەدەستە بار جۆر لە جۆرەکان ئەتوانن هەموو شتێک ئەنجام بدەن ئەمە بێگومان شرکێکی وازحە ئینستا ئینسانی ئیماندار لە ئیسلام پێی دەرەچێ ئەگەر ئەمە عەقیدە و بیر و باوەڕی بێت کەواتە ئەمە لە چیەوە توش بن لەبەر ئەوەی بغەیری عیلم بەبێ عیلم ئەم شتانە ئەنجام ئەدەن ئەم شتانەیان کردووە.